لە درێژەی بەسەرکردنەوەکانی مامۆستا عەلی باپیر بۆ ناوچە جیاجیاکان و لە نزیکەوە بینینی کەسایەتی و ڕیش سپی و پیاو ماقوڵان و لە سەردانی دوو ڕۆژەی بۆ سنووری مەڵبەندی سۆران بە هاوڕێیەتی وەفدێکی سەرکردایەتی و بەرپرس و کارگێڕانی مەڵبەندی سۆران و سەرۆکی فراکسیۆنی کۆمەڵ لە پەرلەمانی کوردستان چەندین دیدار و سەردانی ئەنجامدا. لە قەزای چۆمان سەردانی ماڵی مام محەمەد مژدەینیان کەسایەتی قەزای چۆمانی کرد، دواتر لە ئاشی بڕەگوێز سەردانی ماڵی مام هەمزە گوندەژۆری کرد. هەر لە درێژەی سەردانەکەی مامۆستا عەلی باپیر سەردانی گوندی ناوپردانی کرد و لەوێش سەردانی ماڵی مام ئەسعەد کەسایەتی ناوپردانی کرد و ژمارەیەک لە خزمانی گوندەکە ئامادەی دیدارەکە بوون. لە گوندی کەوەرتەش سەردانی ماڵی کەسایەتی گوندەکە مام تاهیر کەوەرتی کرد و چاوی بە ژمارەیەک لە دانیشتوانی گوندەکە کەوت، دوای گەڕانەوەشی لە دەڤەری باڵەکایەتی سەردانی ناحیەی هەریری کرد، لەوێش لە گوندی باتاس سەردانی ماڵی مامۆستا مەلا عەبدولڕەحمانی کرد، لە ماڵی ئەویش چاوی بە ژمارەیەک زانای ئایینی دەڤەرەکە کەوت. لە دوا وێستگەی سەردانەکەشی سەردانی ناحیەی باسرمەی کرد و لەوێش لە ماڵی کاک بەهرام لەگەڵ ئەنجومەنی هەریری کۆمەڵی ئیسلامی کۆبووەوە، دواتر بە ئامادەبوونی مامۆستایانی ئایینی و ئەندامان و لایەنگرانی کۆمەڵ لە ناوچەکە، ئەمیری کۆمەڵی ئیسلامی وتەیەکی بۆ ئامادەبووان پێشکەش کرد و باسی لە ڕۆڵی زانایان و مامۆستایانی ئایینی لە کۆمەڵی کوردەواریدا کرد. ئەمیری کۆمەڵی ئیسلامی بە پێویستی زانی، مامۆستایان ڕۆڵی زیاتر لە چەسپاندنی پێکەوە ژیان و ئاشتی کۆمەڵایەتیدا ببینن، هەروەک جەختی لە دەستگرتن بە بنەما نەگۆڕەکانی ئایینی پیرۆزی ئیسلام کردەوە. جێگەی ئاماژەیە لە ماوەی دوو ڕۆژ مانەوەی لە دەڤەری سۆران، مامۆستا عەلی باپیر چەندین سەردانی بۆ لای دامودەزگا حکومی و کەسایەتیە کۆمەڵایەتیەکان ئەنجامدا و دوای ئەو زنجیرە بەسەرکردنەوەیە کۆتایی بە سەردانەکەی بۆ ناوچەکە هێنا. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، ناحیەی باسرمە.